ئەم ڕۆژمارەیەک لە بەشداربووانی پرۆژەی کەلاریونێ لە بەردەم ئیداری گرمیان لە باژێری کەلاری ناوەندی دارەکە گردبوونەوەیکیان ئەنجامدا بە هۆکاری درەنگتەوابوونی خانووەکانیان. نوێنەرێکی بەشداربووانی پرۆژەکە ئاماژە بۆ دەکا کە بەشداربووانی پرۆژەکە هێندە خۆپیشاندانیان کردووە و گوێیان لێنەگیراوە ناچابوونە کە چیتر بەشداری لە خۆپیشاندانەکانیش نەکەن. هاوکات ئاماژە بەوە دەکا کە ئەوان داواکاری نوێیان هەیە. یارە کەمبوونەی ئەو خەڵکانەیەکەوە لە بەشداربووانی پرۆژەی کەلاری نوێ گربوونیان کەمەوە گرێتەوە. بێئومێد بوونە لە ئیدارەی گەرمیان بە یەکەم ئەمجاوە بەرهێنان خەڵک ئومێدی بەوە نەماوە کە جارێکی تر ئەو پرۆژەیە کامەرە جەمیل بتوانێت تەواوی بکە. خەڵکیش بە هیوایە خۆی هیچ نەبێت تەواویکە و دوای ئەوەشدا دواوتەیان ئەمان وا دیارە داوای ئەواکەن ئەگەر ئەوان ناتوانن ئەم کێشە حل بکەن باوکۆم خەڵکیشە جوابکە بۆی خەڵکی خۆیشی شوێن و مەکانی خۆی بزانێت و دانیشێتیایە. هەتا ئێستا 64 میلیونم داوە تقریبان ساڵە پێش ئێستا ئەبوایە کاشیشی تەواو بکردای قابیشی بکردای پەنجەرە و دەرگا و هەموو شتانێکی تەواو کردای هەتا ئێستا ئەوەی تەواو نەکردووە. بە زۆری کاشی ناو حوشی تەواو نەکرد لە سەتا ئەتوانم بڵێم 75ی سەقفی سانەویشی نەبەسیاوە. بەشداربووانی پرۆژەی کەلاری نوێ نەیانشاردەوە کە ناوبەناو ئیداریی گەرمیان ماوە بۆ پرۆژەکە نوێ دەکاتەوە لەسەر حسابی ئەوان. ڕێگا هەوڵێکی زۆریدا کە لە نزیکەوە جێگری سەرپەرشتیاری ئیداریی گەرمیان بدوێنێ بەڵام و بەرپرسە ئامادە نەبوو بە هیچ شێوەیەک لێدوان بدا لە کاتێکدا کەناڵی ڕێگا تاکە کەناڵ بوو بۆ ڕووماڵکردنی داواکاری بەشداربووانی پرۆژەی کەلاری نوێ. ئەم کۆمپانیا سەرەتا 15 مانگیان ئالەساس بۆ تازە کردووە. لە دوای 15 مانگە 5 مانگفریان پێدا، بەڵام ئەو 5 مانگە ئێمە ئومێدمان پێ نییە کە بەڕسمی بێ. ئەو 5 مانگە دەسی ئیداری گەرمیان و خۆیانە. بەڵام ئەم کۆمپانیا زۆر ئیشی ماوە، کارەبای بەس کێبڵی ناوەتە چاڵم، حاولەی نییە تاکو ئێستا و پارێشی نییە بیکڕێ. کارەباکەیشی ڕەپت نەکراوە تا ئێستا، هیچ کێبڵ ڕەپتیشی نەهاوریاوە، بای ملیارێ دۆلارە بە قسەی خۆیان. دوای ئەوە ئاواکەیشی هەر بە هەمان شێوە بەس بۆڕیەکانی لە چاڵایە. تای ساتێ نە ماتۆڕی هەیە، نە ئەرکەوازی هەیە، نە تەنکیەکەی کامل کراوە، تەنکیەکی وەکراوە، تەنکیەکەی فەشەلە. دوای ئەوەشە هیچ خسمەتگوزارێکی وای تیانێ، خانەکان هەموو بە نیوەچڕی جێماوە و هەر خانەیەکی ساتێ پرسیارمان کردەوە 25 وەرەقەی گەرەکە بەس وردەکاری ناو خانەکان تەواو بکرێت. پرۆژەی کەلاری نوێ دەکەوێتە نێوان باژێری کەلاری ناوەندی ئیدارەی گەرمیان و شارەدەی ڕزگاری کە لە ڕووی کارگێڕیەوە سەر بە باژێری کەلارە. ناوبەناو ماوەی و پرۆژەیە نوێ دەکرێتەوە. وەکو بەشداربووانی پرۆژەکە ئاماژەی پێدەکەن تا ئێستا 15 مانگی بۆ درێژکراوەتەوە. لەگەڵ هەر درێژکردنەوەیەکی ماوەی پرۆژەکەشدا بەشداربووانی پرۆژەکە دەبێ کرێی خانووی زیاتر بدەن چونکە زۆرینەیان کرێچین. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.